من ذا الذی یقرض اللە قرضا حسنا فیضاعفه له اضعافا کثیرە واللە یقبض ویبسط وإلیه ترجعون. بەناوی خوای بەخشندە و میهرەبان. سڵاوتان لێبێ بینەرانی بەڕێز و خۆشەویست. دیارە ئێمە وەکو بەرنامەی بەخشین ئەمڕۆ هاتوینەتە ناحیەی هەریری سەر بە قەزای شەقڵاوە. دیارە بەرنامەی بەخشین کۆمەڵک پرۆژەی هەیە و بەردەوام یارمەتی فەقیر و هەژار و کەمدەرامەت و بێ باوکانی داوە. یەکێک لەو هاوکاریانەی یەکێک لەو پرۆژانەی بەخشین بریتی بووە لە دابەشکردنی سەبەتەی خۆراک لە مانگی ڕەمەزانی پیرۆز بەسەر خەڵکی کەمدەرامەت و بێ باوک و هەژاردا. دیارە ئێمە ئەمڕۆ وەکو بەرنامەی بەخشین ئەمڕۆ لە ناحیەی هەریری سەر بە قەزای شەقڵاوە 100 سەبەتەی خۆراکمان ئامادە کردووە بۆ فەقیر و هەژار و کەمدەرامەت و مناڵانی بێ باوکدا. خۆشەویستان فەرموون بینەرمان بن. زۆر بەخێرهاتنی ئەو جمحاتە ئەکەین کە هەستاینە بە هاوکاریکردنی ئەو فەقیرانە کە ئەو ئەرزاقەی دابەشەکەنە ساڵانە بەسەر فەقیر و هەژاراندا. بڕوا بکە یعنی زۆر شتێکی زەرورە بۆ ئەو خەرکە یعنی خاستن لە ڕەمەزاندا وەکو ئەرزاق و ڕون و شەکر و برنج و هەموو پێویستەکانی کە بۆ فەقیران دابەش کراون. ئێمە زۆر زۆر دەستخۆشی لە بەرنامەی بەخشین ئەکەین کە هەستایە هەموو ساڵێک بە ئەو ئازوقێک کە بەسەر فەقیران دابەشەکە. ئێمە بڕوا بکەی دوعای زۆر خێریان لەوە کەین و خوا پاداشتیان داتەوە. ئێمە زۆر زۆر مەمنونین کە ئەو شتە ئێستا هەموو فەقیرین پێ ناکڕ، یعنی مەمنونە بین کە ئەو شتە هەموو ساڵانە بەسەر ئەمە دابەشەکە. ئینشاءاللە خوای گەورە تەمەنیان درێژەکە و بەردەوامیانەکە لەسەر ئەو شتە کە هاوکاری فەقیر و هەژاران بکەن. زۆر زۆر سوپاس و ستایشی خوای گەورە ئەکەم و سوپاسی بەرنامەی بەخشین ئەکەم کە لە ناحیەی هەریر هەرستەیە بە دابەشکردنی بەشە خۆراکێک و دابینکردنی زۆر زۆر لە معاش و لە خانووبەرە و لۆ فەقیران و لۆ هەژاران و لەو کەسانەی کەوا دەستکورتن و بێ دەرامەتن. تێگەی و هەروەها زۆر زۆر لە دەستخۆشیان لێ دەکەین و بە شانازیەوە ئەوڕۆ بە بۆنەی مانگی ڕەمەزان هەرستەیە بە دابەشکردنی بەشە خۆراکێکی براوە لەلایەن ڕێکخراوی بەخشی بەرنامەی بەخشین و ئێستاش کە هەرستی بە دابەشکردنی بەشەکان. بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی محمد رسول اللە وعلی آله وصحبه ومن والاه. پێشەکی بەخێرهاتنی بەڕێزتان ئەکەم بۆ دەڤەرەکەمان یاخوا بەخێرێن سەر سەر و سەرچاومان. کار و چالاکیەکانی بەخشین کە کارێکی موسڵمانانە و ئینسانانەیە چەند ساڵێکە بەرنامەی بەخشین بەڕێوەبەر و ستافی بەرنامەی بەخشین پێ هەڵساون بۆ یارمەتیدانی هەژاران و نەداران و لێقەوماوان ئەوانەی کە کەمدەرامەتن دایکە یەتیمان و خودی یەتیمانیش کە کارێکی گەورە و پیرۆزە بۆ جێبەجێکردنی فەرمانی خوای پەروەردیگارە جل جلالە کە ئەفەرموێ یا ایها الذین آمنوا انفقوا مما رزقناکم ئەی کۆمەڵی بڕواداران ببەخشن لەوەی کە ئێمە پێمان بەخشیون. داوا ئەکەم لە خێرومەندان کە ئەوانەی خوای تەعالا ماڵی پێداون کە زیاتر دەستبار و دەستگری بەرنامەی بەخشین بن بۆ ئەوەی بتوانێت لە مانگی ڕەمەزانی خۆشەویست زۆرترین کۆمەک ببەخشێت بە هەژاران و نەداران بۆ ئەوەی ئەوانیش لە خۆشی ڕەمەزان و خۆشی جەژن ان شاء اللە بێبەش نەبن، خەڵکان، هەژاران بە تایبەتی لەو قەیرانەی کە چەند ساڵە هەرێمەکەمان تێیکەوتووە چاوی لە دەستی ئێوەی بەڕێز و خۆشەویستە، ان شاء اللە ئێوە لە ڕابردوو کەمتەرغەم نەبوونە، مقصر نەبوونە، ان شاء اللە لە داهاتووش زیاتر و زیاتر دەستبار و دەستگری هەژاران و نەداران ئەبن. ئێوەش بەخێرێن سەر سەر و سەرچاوان خوای تەعالا جەزای چەند قاتتان بداتەوە ان شاء اللە لەبەر ئەوەی ئەگەر ئێوەش نەبن. ڕەنگە بە چاکی نەتواندرێ ئەو ماڵە ئەو کۆمەکە بگەیەتە دەستی هەژاران. ان شاء اللە خوای تعالی جەزاتان بداتەوە لە دنیا و قیامەت و بەردەوامتان بکات بە ئومێدەوەی خوای پەروەردگار جەزای ئێوە و جەزای خێرومەندانی بداتەوە لە دنیای قیامەت. بەخشین. خێرخوازانی خۆشەویست لە ڕێگەی ئەم ژمارە تەلەفۆنانەوە دەتوانن پەیوەندیمان پێوە بکەن و ببەخشن تا بەخشین بەردەوام بێ. بەخشین. 0770 961 13 13 0770 961 35 35 0750 723 25 55. وەڵاهی ئێمە کەلێک سوپاسی پەیامەکەین گەلی سیان لێ مەمنونین خوا خێرێسیان بنووسی ئەمن زۆر زانناسی بە ئوستیوە ئەکەم ئەگە یارمەتی فەقیری دەدا زۆریان لێ مەمنونین سوپاسی پەیامیش یەکەم ئەگە ئەو یارمەتیەتا لۆم فەقیر و هەژار. دەست خۆشیان لێ ئەکەم یاڕەبی خوای گەورە ئەجر و پاداشتیان بداتەوە لە دنیا و لە قیامەت ان شاء اللە. وەڵاهی زۆر زۆر پێویستە زۆر زۆر پێویستە لۆ یعنی ئێستا زۆر کەس هەیە یعنی هەتا پێی ناکرێتن یعنی یعنی من یعنی شتەکی لۆ منداڵەکانی خۆی پێ بکڕێتن زۆر زۆر دەستخۆشیان لێکەم و یاڕەبی خوای گەورە ئەجر و پاداشتیان بداتەوە خوا خێر گۆش بنووسی خوای گەورە بەردەوامیان بکاتن و یعنی کە لەو خزمەتێک کە چەند یعنی ماڵی دایک و چەند چەند ماڵی هێتیمیان بەسەر کردینەوە و یارمەتیان داون و خوای گەورە لیان ڕازی بیت و دەستیان خۆش بی دەستی خۆش خۆش. ئێمە وەکو نووسینگەی هەریری بەرنامەی بەخشین دەستخۆشی لە لیژنەی باڵای بەرنامەی بەخشین دەکەین کە ساڵانە هەڵدەستێت لە مانگی ڕەمەزانی پیرۆزدا بە دابەشکردنی ئازوقەی کۆکراوە لە ناو کارتۆن دابەش بکرێت بەسەر فەقیر و هەژار و یەتیم و کەم دەرامەت و کەم ئەندامان و زۆر زۆر سوپاسی ئەو کەسان دەکەین کە بەردەوام هاوکاری بەرنامەی بەخشین دەکەن بۆی بەخشین نەکەوی ئینشاءاللە داوا دەکەین خێرخوازان زیاتر هاوکاری بەرنامە بەخشین بکەن لەوەی بتوانن ئێمەش بەرنامەی بەخشینیش بتوانین زیاتر هاوکاری هەژار و فەقیر و کەم دەرامەتان بکەین ان شاء الله. زۆر بەخێراتنی بەرنامەی بەخشینەکەین هیوادارین بەردەوام بن بەرنامەی بەخشین بەڕاستی بەرنامەیەکی زۆر زۆر ڕێکوپێکە ئیشاءاللە خوای گەورە پاداشتی ئەو برانە دەتەوە کە مساعدە ئەو خەرک و هەژار و فەقیران ئەکەن چونکە ئێستا کە هەوڕۆ هاتینەکە لەم ناحیە منطقەی حەریرە ناحیە باتاس باتاس زۆر بەخێراتنەوەکەین هەستاینە بە داباشکردنی ئەو بڕ ئەرزاقای لەسەر فەقیر و هەژارە زۆر بەخێر بێن سەرچاو ئیشاءاللە هیوادارین بەردەوام بن. خوا خێرا هەموو لایەکی بنووسی خوا خێران گۆشت بنووسی خوا خێرا بنووسی ئەوی ئەوی بەرنامەی بەخشینش هینای خوا خێرا بنووسی ئەوی تەسویرەکە ئەوی عادەت ئەوی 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 لۆ دائەنێ خوا خێرا هەموو لایەکی بنووسی کە کە بەرنامە بەخشینە بە خێر مانگی ڕەمەزانت ها یارمەتی فەقیر و هەژار و بێ دایک و بێ بابادا. سەرەتا بەخێرهاتنی کەناڵی ئاسمانی پەیامەکەم بۆ دەڤەری ناحیەی هەریر کەوا لە بەرنامەی بەخشین کۆمەک و هاوکاری بەسەر کەمدارەمەت و هەژارەکان دابەش ئەکرێت لە مانگی ڕەمەزانی پیرۆز. بەرنامەی بەخشین زۆر زۆر سپاسی ئەکەین ئەو ئەو ئەڕزاقەی بەدەستمان گەی خێر وەگەتی هەموو سالێ لۆمان نوکەنەوە زۆر دەست خۆشی لێ ئەکەین زۆر زۆر مەمنونین خوا خێرو بنویسی یاڕەبی لۆ ئەو فەقیر و هەژارەی کە هینایتانە ئیشاڵە هەموو سارێ بهانێ لۆن دێتەوە ئیشاڵە خوا خێر و بنویسی ئەوەی دەستی لە گەدایە بە قوربان زۆر زۆر تشەکی باش بوو لۆ فەقیران لۆ مانگێ ڕەمەزانێ خوا خێر و بنویسی داوا ئیشاڵە لە زیاترش ئەکەین دەست و درێژ بی ئیشاڵە و ڕەحمانە خوا خوا خێر و بنویسی هەموو لایەکی بە قوربان یاڕەبی خوا بە زۆر و لۆ حەساب بکا ئیشاڵە لۆ هەموو لایەکی لۆ بەرنامەی بەخشین. بەڵێ بینەرانی بەڕێز و خۆشەویست ئەوەی بینیتان دابەشکردنی سەد سەبەتەی خۆراک بوو بە بۆنەی مانگی ڕەمەزانی پیرۆز کەوا لەلایەن نووسینگەی هەریری بەرنامەی بەخشینەوە بەسەر خەڵکانی هەژار و کەمدەرامەت و و مناڵانی بێ باوکدا دابەشکرا. تا لە شوێنێکی تر لە بەرنامەی بەخشین بە ئێوەی بەڕێز و خۆشەویست دەگەینەوە بە خوای گەورەتان ئەسپێرین. خواتان لەگەڵ.